لە هەولێر تەقالە ماڵی بەرپرسێکی شێتی کرا لە ئەنجامیشدا برینداری لێکەوتەوە. نزیک بەرەبەیانی ئەمڕۆ لە هەولێر تەقالە ماڵی بەرپرسێکی شێتی نیشتیمانی کوردستانەکرێت و پاسەوانێکی برینارە بێت کە ناڵی ئێنئاڕتی ڕایگەیاندووە. کاتژمێر دوو دەخولەکی شەوی ڕابردوو تەقالە ماڵی حاجی مەسیفی ئەندامی سەرکردایەتی یەشێتی کراوە لە هەولێر. پاسیلەوەش کردووە بەوەی ڕووداوەکەوە پاسەوانێکی برینار بووە و گوللا بەردەستی کەوتووە. هۆشی خستووەتە ڕۆ حاجی مەسیفی سکاڵای تۆمار نەکردووە و لا پاش ڕووداوەکە باپی سەرچاوەیەکی نزیک لەوان ئەو کەسەی تەقەی کردووە ناسراوە لایەن. هەر باپی زانیاری بڵاوکراوە لە ئێستادا و کەسەی تەقەکانی کردووە هەڵاتووە و دەستگیر نەکراوە. میدیاکان پەیوەندیان لەگەڵ حاجی مەسیفی ئەندامی سەرکردایەتی یەکێتی نیشتیمانی کوردستان کردووە و هەواڵەکەی پشتڕاست کردووەتەوە. بابێوەی زانیاری وردەکاری تر لەبارەی هۆکاری ڕووداوەکە و ناسنامەی تەقەکەرەکان ئاشکرا بکات. ڕووداوی تەقەکردن لە هەرێمی کوردستانی عێراق و هەڵکوتانە سەر ماڵی خەڵک و کوشتنی هاوڵاتیانی هەرێمی کوردستان بەردەوامیە. حکومەتی هەرێمی کوردستانیش بۆ ڕێگریکردن لە ڕووداوەکانی کوشتن و تەقەکردن و هەڵکوتانە سەر ماڵی خەڵک لە مانگی ڕابردووە هەڵبەتی دەست بەسەراگرتنی چەکی بوێمۆڵەت و هۆکارەکانی کوشتن و بلیدارکردن و ئۆتۆمبیلی بێ ڕەقەمی دەست پێکرد.